ئەچینە لای شێف ڕەوشت. چێن لای شێف یان بچێن لای ئەی بۆ خۆی لێرەوە باسی شتەکان نەکا. کەیف خۆیەتی. با خۆی باسی کا زۆر سەری لێ تێک نەین ئێمە. شێف تۆ ئەڵێی چی شێف؟ ئێوە چۆنن ئەحواڵتان؟ باشین. چاوەڕێی کاک ئاریم بێ بەیەکەوە شیرینی دروست کەین. ئەڵێ چاوەڕێی کاک ئاریم بەیەکەوە شیرینی دروست. داوام کردوو بە delivery ئێستێت با بچینە لای با بچینە لای شێف با بچینە لای شێف با ئایپادێکیش بەرین بزانین ئەمڕۆ سێ ڕۆژە پلان دانین بۆ ئەو مەوزوعە کەچی دۆڵی نەگەیشتووە. قەرار بووە من ئەمڕۆ شیرینیەک دروست کەم بەڵام ئێستا کە هاتم کەرەسەکانم بەیانی باش شێف. بەیانیتان باش. یانی تۆ ئەمڕۆ شیرینی دروست دەکەی؟ من وا قەرارمان نەیە. وەڵای خۆ لە ماڵیشەوە نازانم لە ماڵەوە بوو یان شەو بوو شتێکی وت وتی بەیانی شیرینی دروست دەکەم ئاه شەو وتی بەیانی شیرینی دروست دەکەم کوڕەوتم هەڵیگرە بۆ دوای ڕەمەزان ناجە بوو خۆی خەتای من بوو پانگەکەم پێی شەو وتە بەیانی شیرینی دروست دەکەم وتم کوڕە هەڵیگرە بۆ دوای ڕەمەزان وەڵی خەتای تۆ وانە پێیان باشە واو کرد ئەو شێفەش شتێکی بیر چێ. من بە حسابی خۆم ئەو شتێکم هێنا بەس بیرم چوو. چی بیر چووە؟ شتێکی بیر چووە. شتێکم بیر چوو. قەی ناکا. بەس حال نایڵێم. حالمان حالمان کردووە. ئا. بزانم تۆ گەر ئا ئەمانە بکەی بە شیرینی هەستەکەی چی و بیر چووە؟ دە خواردنەکە نازانێ جا وەرە شیرینی. خوا ڕاستیشەکەی. بەس هی نەزانە تورتێلا. من شێف هەوڵی ئەوەم ماوە ئیتر دان بە خۆما بگرم لەبەرئەوەی ئیتر ڕەمەزانە هیچ قسە ناکەم ئێوە بە دڵی خۆتان شت جا لە بڵێن. ئاخیرەکەیە. لە ئاخیرەکەیەتی دریژ چوار نەڵا. ڕۆژی ماوە تخوا قسە بکە چوار ڕۆژی ماوە. ئەم چوار شێف ڕۆژەی گیان ئاخیر. گیان. ئەزانین نیشاستە بی چۆوە لەوە نیشاستە قەیتاکە ڕەمەزان. ئەی بەڵام ئەوە چییە؟ بەڕێگاوەیە و ئێستا ئەگات ئەوە باشە. ڤانێلا و baking powder ە. تەلەفۆنمان ئینشەڵا. کرد مارکێتێکی نزیک لێرە هەیە مارکێتی بەڵێ. بەرزایەکانی سلێمانی وتمان نیشاستە و شیرینەکانی منیش ئیشەڵا ئەگات. شتەکانی کەرەسەکانی جەنابت کەرەسەکانی چی و منیش چین؟ ئەگات. ئەی من زۆر ئاسانە پێویست ناکە باسی کەم. خورما و گوێز؟ کورە هەر حازرە گا زەقاپ و تەواو. هەستەکەم خورما و گوێزە خورما بە ناوەڕا. قوربانم. زمات. هیچ. تۆ ناتانێ من لێرە لوقمەی پیشانتان شرۆبی و بکەشی. پسکیت. کەشف مەکە. تخوا ئەوەیە؟ تخوا ئەوەیە؟ ئاریەر بە جدی ئەوەیە؟ کەشفی وەڵی کەشفی کردم. ئەوەڵای دای لوقمەی شرۆبی پسکیتم کردووە. من یەک سەعات دوو سەعات لێرە خۆم مەشغوڵ ئەکەم تۆش لوقمەی شرۆبی حازرەکەی. وەڵای چونکە شێف cookies شیرینی ئەکەین. نازانێت دروست کا پێم سەیر بوو. هەر نایخۆم من نەک ئێمە نازانم دروست cookies بکەم. ئەکەین ئەمڕۆ. چی چی دروست دروست دەکەی؟ ئەکەی؟ cookies. ئا cookies cookies. بەڵێ. کەرەستەکانمان یەکەم جار. پێویستمان بە کەرەیە. کەرە. کەرە ئەبێ لە حەراری ئەو غورفەی ئەو ژوورەی کە تۆ تیاییت. باشە. نابێ بتوێتەوانی. ئێ. لەبەرئەوەی هێواش هێواش خۆمانی توێنینەوە لەگەڵ بابەتەکانی ترا. ئەمە 200 گرام کەرە. کەرە. شەکری بۆر. شەکری قاوەیی. قاوەیی باشە. شەکری چەنێک شەکر؟ ئا تۆ خۆت چەنێک بێت خۆ دیارە. ئەتێ بە پێی خواستی خۆت. تۆ حەزەکەی زۆر حەزەکەی شیرین بیکە بە بێت. کوپێک. ئێ. بە کوپ قیاسەکەت بکە. شەکری سپی. شەکری سپی. ئاه من ئا ئەمە کوپێک شەکری شێف. بۆر نیو کوپ شەکری سپی وایە؟ نەمانەتوانی شەکری سپی هەر تێنەکەی ئاساییە مەسەلەن ئەبێ وەڵای یان نابێ؟ نابێ. نابێ؟ نابێ. ئەی کەسێک کە شەکرەیەتی چی بکا یان ئێ با نەیخوا شیرینی؟ نەیخوا. ئێ با نەیخوا ئەمە شەمە زۆر ئا زۆر شیرینی شیرینی وا. زۆر خۆشە. ئێ جا باشە. ماو دەقێ تۆ توانی بیگەیتە قابی پایرێکس ئەوانێ ئینجا ئەوە لە لەگەڵ فڕنەکە چایەکی کە تاڵە ئەم دەرەوانێ. چەند خۆشە شێف وانییە لەگەڵ قاوە ئەچوو چای تاڵ. ئەتوانی بە خڕخڕی بچووکە ئەتوانی بیکەیتە قابێکی پایرێکس ئەوانێ شەش دەقەیەکی پێچێ لەم فڕنەیە دەریگە ئەنجا بیخۆ ئەی باش. بە گەرمی ئەمە ئێ. ئەمە تا تۆزێ هینە بێ جەوی شوێنەکە وەرەگرێ باش وا. باش خاوەکەینەوانێ. واتە شێف وتت کەرەکە نابێ بتوێنینەوە ئەبێ لەگەڵ جەوی ژوورەکەیا خۆی بەلێ. وردە وردە خاو بەلێ. بێتەوە وایە؟ بەلێ. ئێ. بەزەم شەکرە خستە دەوری تۆ بڵێ بتوێتەوە شێف. ئا حەلیەکەی تۆ ئێستا ئەمە یەک تۆز ئاوا ئیشی لەگەڵ ئەکەی. تۆ داوای لوقمەی شروبی و سکیتە کردووە؟ نەوەڵا. ئێ قسەو قسەو کردە. ئاخر بە نا. نەبوو وتی دای باشتر. وتی شێری زوو بۆم بێنە. ئا وتیشم نەوەکو زوو. فریانەکەی دروستی کە. باشە یەک پرسیار این لوقمە شروبی پسکیتە هێنم تۆ پێ وایە چۆن چۆنی ئەخورێ؟ بڵێ تۆ پێ چی؟ وایە من شتێکی تری پسکیتێک لەگەڵ ئەهێنی؟ نەکەم؟ نا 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 باش تخوا مەچۆرە هەنگاوەکانی منەوە بێ زەحمەت. سەرچاو. بەس دەزم کرێم کەرەمێڵی بۆ حازرەکە. ئاه ئافەرین. لوقمەی شروبی بە کرێم کەرەمێڵ ئەگەر ئاری هەر فریان لێرەوە کەوتی ئەگەر شێف. ئاری توانی کرێم کەرەمێڵ ئامادە کا لەگەڵ ئەو لوقمە شروبیەیە هەرچیەک ویست لە داری ئا دنیایم شێف بە ئا قسەت شێف ئەکەم با دروستی کەی. نە تۆ نا تۆ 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 تۆ. پەلە مەکە با بێت ئەشەکان. بەڵێ باشە چی ترمانەیە شێف؟ چی ترمان چی ترمانەیە؟ دوو هێلکە دوو هێلکە با بیڵێینەوە 200 گرام کەرا نەیتوێنینەوە ئەبێ خۆی بەپێی کەشی ژوورەکە بتوێتەوە دوایەوە کوپێک شەکری بۆر نیو کوپ شەکری سپی دوو کوپ یەک کوپ یەک کوپ ئێ دەی باش دوو هێلکە یەک کەوچک ڤانێلا یاڵ یەک کیسە ڤانێلا یەک کیسە baking powder هیچ کە ماوە تێکەین شێف هیچ چونکە تەوەرێکمان هەیە ئەڵێن چاوەڕێکین بۆ ئەمە نا ئەمە بەس ئەمەی تێکی ئەوە چییە قاوەیە دەنگی قاوەیە قاوەیە بەڵام ئەمە کامی تەواو توایەوە ئەمە هەلکرد اینجا ئەمەی تێگەی لەگەڵ ئەم ئاردەیە باش دەست خۆش ئەگەڕین یەک کوپ ئاردی شێف بەڵێ ئەگەر شل بوو کوپ و نیوێکی بیکە. وەکو هەویرێکی لێ وایە؟ بەڵێ بەس نابێت زۆرین بێ شل بێ و تونیش نابێ. باش. دووبارە سڵاوتان لێبێ بەردەوامە بین لەگەڵتان وەکو بینیتان لە سەرەتای پرۆگرامەکەیە شێف ئەمڕۆ وا بڕیارە کە cookies دروست بکە اینجا شێوازی دروستکردنەکەی و پێکاتەکانی پێوتن کە چی و چییە ئێستا ئەبینم هەر سەرقاڵی سەرقاڵی شێلانی ئەو هەویرەیە کە دروستی کردەوە بزانین گەیشتووە بە کوێ شێف دووبارە سڵاو لێبێ سڵاو لێ پێمان بڵێ گەیشتی بە کوێ خەریکی چی ئێستا وەڵا شتەکانمان کە تێک پێکهاتەکانمان کە تێکەڵاو کرد ئەبێ بەم شێوە دەرچێت شێوە دیارەکە دەرچووە ئەمە پێویستی بە 20 خولەک بۆ سی خولەک ئەبێ لە بەناو بەڕادا بێ بۆی پێکهاتەکان یەک بگرن لە ناو بەڕادەکەیە خیتە بەڕادەوە تۆ بەڵێ ئەمە با لێرە بێت تاکو ئەمە حازرە بێ ئەم نیو سەعاتە لێرە شیرینێکی تر حازرەکەین کە باونتیە ئەویش پێویستمان بە گوێزندە باشە دوو کۆپ گوێزند دوو کوپ شیر واتە ئەمڕۆ تۆ دوو شیرینی دروست دەکەی بۆی کاکاریۆسیان گەیشت کەرەسەکانی یاری بەڵێ دەی با هیوادارم شێف تۆ فکرە و بیرۆکەی تازەی نەیتێ باشە نا ئێ بۆ باونتیەکە پێویستمان بە شیرە ئەڵێ ئەمە دوو کوپ شیرەکەینە ئەم باشە دوو کوپ شیر دوو کوپ شیر ئێ ئەمە دوو کوپ گوێزند دوو کوپ شیر دوو کوپ گوێسند ئەمە چێ بێ بخێتە سەر ئاگر شێف بەڵێ دوو کەوچک نیشاستە. باشە ئا نیشاستەکەو بۆ مەبوو تۆش. بەڵێ. ئێ جا ئەمانە ئیتر جەژنیش نزیکە شێف ئەم نەوعە شیرینیانە لە ماڵە خۆت ئامادەی کەی وەنیە؟ بەڵێ بەتەکید. ئێ شەکر. نیو کوپ شەکر؟ بەڵێ. ئێ. ئەمە ئیش پێکەین لەسەر ئاگر تا خەستە بێتەوە. باش شێف پێکهاتەکانی ئەمە دوو کوپ شیر. ئەمە دوو کوپ شیرە دوو کوپ گوێزنت کوپیش نەبوو یانی پەرداخ بوو چێ بوو لەمەش بوو ئەبێ قاپی لەو شێوازە دوان لەمەمان بەکارنا گوێزنت دوان لەمە شیر دوو کەوچک نیشاستە نیوی ئەمە شەکر ئەمە بۆ بەشی خوارەوەی خەستە بێتەوەی گەینە قاپێکوانێ لە بەڕادە دانی تاوەکو کاملە بێ ینی خۆیەکرێ بە تاوە بەڵێ سۆسەکەی سەریشی پێویستمان بە خامە لەگەڵ ئەم نەستەلەیە بێت توین و بۆ بەشی سەرەوەی. خامە و نەستەلە پێویستە ئەمە فڕنی ناوێ هیچ پێویست فڕ ناکات تەنها ئەم تەباخە کە پێویست پێ پێنج دەقە کافی. دڵنیام ئەوەش تامی زۆر زۆر خۆشە بێ شێف. شێف ئەو کوکیسەکە ئەوەیان چۆن بۆ نمونە ئامادەیەکەی من کوکیسم بینوەر ئاوا زۆربەی کاتەکان ئاوا شێوازی خڕخڕە تۆ ئەمڕۆ بەنیازی چۆن بیکەی خەیتە قاپێکی پایرێکسەوە بە گەورەی بە خڕخڕێکی چۆن؟ ئەتوانی سینی فڕنەکەت بێنیت بە شێوەی کە باست کرد خڕخڕی بچوک چوک دای بنێی ئەتوانی قابی پایرێکس شێف ئەبێ زۆر پانی کەیتەوە یان پێویست نایە ناکات هەر ئاوا کە هەر ئەتوانی ئەمە هەڵگری ئاوا داینی ئەها لەسەر سینەک ئەگە حەزی لێ بوو توانی بیخەیتە قابی پایرێکسەوانێ باش. ئیتر پایرەکسەکە بەدڵی خۆت گەورە بچووک وەسەت هەر نەوعێ بێ حەزت لێ بێ. بەڵام ئێستا لە هەمووی زەڕوورتر ئەوەیە کەوا بێ تا نزیکەی سی خولەکێک لە ئەمە بەڕادا 20 داینێی. بۆ 30 خولەک پێویستە لە ناو بەڕادا بۆی خۆی بگرێت. ئێ تۆ بۆ قسەو نیە لەسەر شیرینەکانی شێف ئێ تۆ من ناتوێت لە شیرینیا قسە عجیبی بکەیت چون شیرینەکانی شێفم. چکە زۆر جوان دروستی کردبوو و بینیم ئەوانەی خۆ. سەرسام ئەم ئەوە شیرینی خۆشم گەیشت وانیە شێف؟ بەڵێ بەڵێ بە شیرینی دووەم ئاگای لێ بوو تۆ؟ ها؟ شیرینی دووەمیشمان باس کردووە. ئەی چۆن ئاگای ئەزانی چی قەزای. شێف نا ئاری ڕاستم بەکەڕۆ. شێف ئاری زۆر قەینا خە دوای لە یوتوب سەیرێکەمەوە. بۆت حازر کەم؟ نا ئەوە ئاری چوو خەریکی ئامادەکردنی شتەکانی نا. خۆی بێ تای هێنایە ئەو سەرەوە ئەوە بۆیە تۆ بۆت زۆر حازر ئاگای کەم؟ لە شیرینی دووەم نەبوو. شتەکانی خۆم download کرد لە بۆت ئینتەرنێتەوە. حازر کەم؟ شێف لوقمی شروبیەکە و پسکیتەکەم گەیشتووە ئێستا وانیە؟ من ئەوەی ترت بۆ حازر کەم؟ نا نا حازری مەکە دوای شتێک دروست دەکەین پێکەوە ئەوەی کە ڕێکەوتین خۆمان ئێ باش. پسکیتەکەم هەر ئەو پسکیتە هینەکانە پسکیتی هینەکان پسکیتی کامانەیە؟ نۆدانەی چەنی تێ هەشتی تیایە. هەشتی تیایە پێ ئەوانەیە خستومانەتە قاپێکی ئاوە تۆزێک تەڕمان کردووە بۆی نەرم بێتەوە ئیشمە تۆ وەڵایی لە پێ دارەی وابوو دنیا پسکیتەکە تۆ پێ وابوو پسکیتەکە ئێمە لەگەڵ شۆقمە لوقمە شوربەکە وەکو بەتانی ئەین بێکەوە ئەیخۆین نا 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 شتی وا ناکەین ئەوە هەموو تازەگەری. خەڵکەی زانی تازەگەریەک ئەکەین لە ئەی بۆ من چەند ساڵ شیرین ئەم لوقمە تازەگەریەم نەبینی لە دەست و پەنجەی ئەزای تۆ چی خێرە ئەمڕۆ کە ئەو شێفی لێ بوو ڕۆژە شێفم بینی تازەگەریەکەی؟ کە ئاردی بەکارهێنا یەکسەر بیرم چوو بۆ بیرێکی شیرینیی مناڵی کە کاتی خۆی ئاوا دروستمان ئەکرد تەبەن دوو شتیش هەیە توانین بیکەین دواتر لێ باسیەکەم باشە لەگەڵ شیرینەکەی منا ئەوە لوقمە شروبەکەمە ئەوەش پسیتەکەم خستۆتە ناو تۆزێک ئاوە بۆی بخوسێ جوان نەرم بێتەوە بە تایبەتیش بۆ مناڵ زۆر زۆر خۆشە ئەم شیرینی وەکو تۆ مەسەن نا بەس مناڵی وەکو تۆش زۆر زۆر کاک باشە ئاری کە سۆسی سێیەمی پێ مەڵێ نا نا ئەوەی ئاخیرەکەی. سێیەمی پێ ناڵێم نەوەڵا. ئەگەر ئەو ئاریە زانی یەک سۆس دروست بکا هەر لەو بابەتانەی کە تۆ ها ئاوا دروستیەکەی. ئێستا بزانم بۆی حازرە بێ یان نا خۆی یەت ئەرێرە حازریش ئەکا. باش. تۆ بۆی حازر کە لە لاوە شێف فریای کەوە تۆ هەموو کاتێ تۆ فریاد ڕەسی ئاری بووی ئەمڕۆش فریای کەوە. هەمیشە فریاد ڕەسمە و ناشتوانین بیتە بەینمانەوە بەینمان وەڵای تێک بینتان مەیە. زۆر باش نەبوو وەڵا نازانم. بەینمان زۆر زۆر باشە. وەڵا موو ئێ. ناچیەوە بەینمانە. چی ها؟ شێف؟ موو ناچیەوە بەینمانە. موو ناچێ. هیوادارم بەو شێوازە بن بەس بچم وا نییە. خەریکی شیرینەکەم بم هاوڕێیان. پێتان خۆشە با بچم خەریک فەرموو وەڵا بڕۆ با من وانە لێرەوە سێرتان کەم با بچم باش ئێ بەس تۆ نانە گیان فقط جوان جوان فقط تەماشا واشاتان باشە ئەکەم. ئەمە نەرم بۆ شێف وانە هەرە وەڵا باش خوساوە دەمامک خۆش زۆر خۆشە ئەمە ئیستا ئەما توای بە کەوچک خۆی خۆش ئیستا هیچی ئێستا نا. شێف ئەمە بەکارێنی نا بەکاری بێنە تۆ. باش من بەکاری هێنم ئەمە قەیناکە باشە ئێ خۆشەویستان لوقمە شروبیەکان چاڵام لوقمە شروبیانە وای ئاری گیان لوقمی شروبی بە چەتاڵ هەڵناگیرێ. نانە گیان تۆ تەماشاکە بزانە چی دروست دەکەین بەڵێ ئەمە من لەو قەناعەتەیان پێوە دووبارە کاتەوە لە ماڵەوە. وەڵایی کێ؟ کاک داود تۆ ڕاستە کرد وە 100% قسەکەو چییە تەواوە. کاک داود دەڵێ چی؟ وەڵا ئیتر شتێکی پێ وتم. کاک داود. وتی کاگاری لە کاک ژیانیا شتی داود. بۆ تۆ دروست نەکردووە لە ماڵەوە قسەکەی زۆر تەواو بوو. کاکە ئەمە پێوەی نووسێ با دوو دانی کەش تخوا تۆزە زیاد بێ نەوەڵا باسی یە دانی ترش ئێ. ئا کاک داود ئەوە نیشانەی ئەوەیە کە قەت دروستی نەکردووە. ئەتوانی دوو چەتاڵ بەکاربێنی. من لە گوێمە ئافەرین کاک ئەتوانی نیاد ئاسایە منیش بچم بۆ لایان؟ وەڵی ڕاستەکی ڕاستەکی شێف ئەتوان هاوکاری بچم کردم. کاک نیاد؟ ئەتوانن ئاوە لوقمە شروبیەکە نییە بکەن بە هەویر. وەڵا خۆی نەگرت وەڵا خۆی نەگرت کورە خۆرا زانم بە قوربانی ئەمە ئاوا ئەیکی بە هەویر ئادی ئەو کە بە هەویر ئەدی ئەم ئەم لوقمە تا بکە بە هەویر ناتوانی ناتوانی وانە نا ڕاستەکەی ها کورە برا لە پشت برا بێ مەگەر قەزا لای خوا بێ. تۆزە نا، نا، شیری ئاوی تێکە تێنە. شیر نا نا شیری تێنە شیرینەکە نا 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 خۆشترە. شیرینەکەم تێک مەیەن چونکە بەڕاستی ئەمە زۆر زۆر خۆشە لەواچێ کاک داود دەڵێ یەک پەرداخ ئاوی تێکە حەلی نامێنێ. ڕاستەکە کاک داود ئەوە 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 ئەو لە حاڵەتێکایە کە بۆ خواردن نەشێ ئێ شێف گیان دەست خۆش کورە تۆم ئەی هەبێ هیوادارم تاقی نەکەنەوە بەخوا. بۆ پێیەکەی زۆر سەیرە ماڵە مەگە لەوەیە کاگاری بەشداری کرد نانەکان وادی پێین و بەشداریشی نەکرد یعنی تۆش هێشتا قەناعەت شێف ئەمە. شێف تۆ بڵێ چی؟ ئەی چۆن؟ شێف ئەمە کۆترەکان زۆریان حەز لێتی. ئاخ ئاخ ئەگەر کێ بە ڕۆژوو نییە لێرە ها؟ نانە خان ئاری وەرە با فکرەیەکە بەمێ هیچ نانە خان وەرە ئەمە سەیری ئەتوانی کێ مەکە. کاکە بیخەیتە تەواوم قاپ نەکردووە ئەها دادە گیان تەواوم نەکردووە بابەتەکە ئەخێرە زەخم بکەی فڕنەوە ئا بیخەرە قاپێکی بایرێک نا بایرێک فڕینە سەوە بیخەرە ناو فڕنەوە نا نا لاجە نا خۆش بێ نا بڕۆ نانە خان وەرە سەیری کێمەش بکە بڕۆ ڕزت ئا نەبێ ڕاستەکە تۆ وەرە شێف مەشغوڵیە با ئەو مەشغوڵی شینەکەی بێ شێف ئاش تۆزێک ئەها شێف ئاوا تۆزە دووری خەرەوە لێ شێف یانی ئەوە سیاسەت بوو دوورە خستمەوە ئەی کورە بەس ما خەریکی شینەکەی بێ بۆی سەقەت نەبێ دەستیوان بۆ شێف زۆر تەداخول کەی شتەکە سەقەتەیە ئەی بەدەستەوە چۆن خوا ئاگاو لێ یاری وەڵی من هەستەکەم ئەڵێی ها شتەکان کارلێکی کیمیایی شێف یەکەن گیان نەتەقێتەوە ئەو لێرە خەڵتەکەی کەوتم چۆن بیبەمەوە یەک دانە چۆن بتوێنمەوە دوو دانە چۆن بە بتوێنمەوە توێ دەوێ بیتوێنیتەوانێ ئا وەڵا بۆ ئەی تۆ لە ماڵەوە بی چۆن ئەیتوێنیتەوە شێف لانیە خۆ ئەخەیتە تاوەیەکەوە تاو یان ئەخەیتە شتێکەوە خوا تۆزێک شێف گەرمی وازی بکەی لێ بێنە با بیتوێنێتەوە خۆی لەوە هینا بەس شێف بەوە نابێت تۆ یارمەتی قەی ناکا هاوکاری مە باشە ئەم هینا با زیاتر تا بتوانین چی لێکەین ئەمە پێڵن چی بایان سۆڕان چییە ئەمە ئێ تێکان شێف جوانە بەڵێ ئەمە تێکانەوە بەڵێ بەس بەس وەڵا مشکلێک لە من سکیشم لەگەڵ یا جوڵێتەوەڵی ڕەقسەکەم لەگەڵ بەس ما مشکلەکە بەس ماوە هەیە ماشەڵا خۆش دیارەوە کورە ئەمە زۆر خۆشە شێف. ئەمە. من یەک هەنگاو پێش مەعیدە کەوتم لە مەعیدە خۆی وای لێ تۆ لە ئەمە دەرەوە. بۆ بەشی سەرەوەی باونتیەکە پێویستمان بەم نەستەلەیە لەگەڵ خامەیا بێت بەس ئێمە تۆزێک ئەتوێینەوە بۆ گاگاری. وەڵای شێف خەجاڵەتم ئاری ئیشەکەی لە تۆ شتێک یاوە هەستەکەم وەنیە نا نا وانیە بە کاکە سەیری وانیە. شێف کە. شێف یعنی ئاوها باش شێف. شێف گیان وەڵای من حەزەکەم ئا ئەمە بڵێینەوە چونکە کاکە لە گۆمانا شتی وا ئەوترێ ئای دەست خۆش شێف. بەسە. ئەوە چیە شێف نەتوانم ئەبێ شل بێتەوە. ئێستا شێف ئەگەرەوە سەقەت بێڵە خەتای ئەو چۆکلێتە بوو نەتوابوو. ئەگەر ئەی ئەگەر ئەوی من سەقەت بێ. ئاخر. دەوری خەتای ئەو پارچەیە بوو کە کاکاری بردی. بەڕاست ئەوەش ئەگەر تەواوە. نەقسی تۆ نەقس بۆ تۆ دروستەکا نایبەم. نا نا وەلا کافیە بۆ تۆ هەستەکەم ئەگەر این بووی وەڵا سەیری کافی کەشتێنە. نییە بەس قەی ناکە دەی سە چی بکەم دوای. وەڵای هەر وەکو خۆی بوایە زۆر باش دەبوو بە قورعان. ژێ بێ سە چی بکەم بەمە. قسەی دیکەی تێکرد. خۆسم خۆشەویستان شیرینەکەم بزانە ما گاڵتاکەم شێخ یەک تۆزی کەمەی تێ یان نا ئێ دەست خۆش تەواو بەسە بەسە تخوا تۆ دەستکاری مەکە تۆ یەک خۆم دەقە خۆم کاکە نا نا ئەخە بۆ تۆ ئەوەمە یەک خۆم شتێکەکەم یەک دەقە باشە بەسە بەس تۆ چوە لە خۆم مامە بەجێ بێڵە باشە چونکە ئیشمان پێیتی دا تۆ لە خۆت دەستکاری شت مەکە خوا ئازیزان ئەم هەموو هیلاکی و تێکیانەی بۆ چیە؟ ئەتوانن ئا ئەمە ئاوا لێ بکەن جوان جوان بیجون لە مەعیدەتانا بێ بۆی. ئاها دەست خۆش ئەی ئەزیزان ئەوانەی کە دانیان نیە ئەمە نەخۆن نەیخۆن لەبەرئەوە ئەها کاکە تەداخولی ئەها ئیشی من کاکە مەکەن ئاریم چۆن بیری لە خەڵک وایە کردۆتەوانێ ئەی چۆن بیر لە ئەی چۆن هەموو شتێکەکەمەوە ئێ جوان بوو تۆزێ ها ڕەنگ و ڕوویاتەوە هەستەکەم کاکە با من یەمەوە لای شێف ئێ شێف ئەمەی تۆ خۆی واز لەی خۆ بێنە جارێ ئاری فەرموو. شێف تۆ گەیشتی بە چی چی بکردەی تاکو شیرینیەکەمان cookies ەکە حازرە ئێ بۆ پێویستمان بە نەماخستۆتە باونتی بوو بەڕادەوە قەی ناکە سەژەکەی ئێرە ساردە جەوەکەی کێشەی نییە ئێ باش بۆ ئێ من کێشەی نییە بەس لەوانەیە بۆ خانمێک کێشەی هەبێ بۆ ئەوێ بکاتە بەڕادەوە زۆر چاکە ئێ پێویستمان بە دوو کوپ شیر بوو نیو با بڵێین بەم مەمان بەکارێنە دوانی ئاوا شیر ئێ نیوی شەکر دوانی ئاوا دوو کەوچک نیشاستەشمان بەکارهێنا ئەخە لەگەڵیا دوانی ئاوا گوێزی هیندیش بەڵێ دوانی ئاوا گوێزی هیندیشمان بەکارهێناوە ئێ ئەمە ئاوا بەم شێوەیە خەستە بێتەوە ئەبێ ئاوا خەست بێتەوە بەڵێ شێف ئەی بەڵێ نیشاستەشە بەکارهێناوە دوو نی کەوچک نیشاستەمان بەکارهێناوە ئەمە ئێ لەسەر ئاگرەکە ئاوای لێیە دوایەکەی دەم قابی پایرێکسەوانێ باشە. کە سارد بوانێ لە freezer ا بێ لە سەلاجە لە شوێنەکە داینی خامەی بۆ ئەهێنیت نیو پاکەت خامە حەسەبی خۆت نیو یەک بەدڵی تۆ دوو نەستەلە یەک نەستەلە یا سێ هەر نەستەلە ئەکەیتە نەستەلەیەک ناوی بێتە حەزی بەڵێ لێ بخۆ چۆکلێت بێ باشترە باشە خاوە بێتەوە بەم شێوەیە کە خاو بوانێ ئەمە سارد بوانێ ئێ ئەمە ئەکەینە سەر بەشی سەرەوەی ئەم گوێزندە ئەوێ بە نەستەلەی باونتی. یانی ئەمە ئەخەیتە بەڵێ ژێرەوە ئەمە بەم ئینجا شێوەیە. دوایەوە کە تۆزێک سارد بۆوە ئەوە ئەکەی بە بەڵێ سەریا بەڵێ ئەو چۆکلێتە بەڵێ. وەی بۆنی چەند خۆشە شێف. وای ئازیزان ئەمەی شێف دووبارە کەنەوە دڵنیا بن لەوەی کە زەرەر ناکەن بەس ئەوەی ئاری دووبارە کەنەوە. من تەواو بووم من دەمێکە تەواو بووم چاوەڕێ زەرەری مادی و تەندروستیش ئەکەن لەبەرئەوە نەیکەن. ئەمە بەم شێوەیە. ئەمە کە سارد بوو ئینجا و چوکلێتاتی بەسەریە بەڵێ سارد بێتەوە ئێ نابێ ئەوە بە گەرمی شێف. نەوەڵا ڕێگە نیشێت. وەڵا من ئەمە تەئکید بە دووبارە یەکەم. ئینشاڵڵا ئەمە ئێستا منی خەمە دەستە خۆش خوارەوە بێ. کەمە ناو تا سەلاجە. دەستە خۆش بێ شێف. چاوە. ئێ ئێه ئاری تۆ گەیشتی ئەمە بە بە کوێ؟ سێ جۆر شیرینی تر چیتان هەیە؟ چی؟ بە سێ جۆر ئەمە ئە باوەڕتان نەبێ من ئەمە یەکەم جارم نییە ها ئەوە زانی یەکەم جارمە ئەتوانی کونجی تێکەی هەر دەنکی کونجی ئەو کونجانە هەیە کە لە بازاڕا ئەتوانی ئەوە هەڵگری؟ ئەی بۆ ناتوانی هەڵگری چی بۆ ناتوانی دوایی چیەکەی ئەی ئابا پەنجە ئەوەیان قوربانەوە بۆ سا بۆ بێنم شتەکە زۆر قورس مەکەن ژیان بریتە لە ئاسانکاری بەڕاستی نازانم لە کامیان دەست پێ بکەم شێف تۆ شێفێکی بە ئەکادیمی خوێنوتە بابەتەکان وایە بە ئەکادیمی فێری شتەکان بووی بە ئەکادیمیە توانین تێمانگەیەنی ئەم شیرینیە ناوی چییە؟ ئەم شیرینە لە کتێبی شێفەکانە چی پێڵەنم؟ باشترین شیرینی کاگاریەوە هەیە لە کتێبە؟ باوەڕم پێکەن ئەمە لوقمی شروبیە شلە شروبی شل لوقمی شروبی شل بەس خۆی شتێک هەیە شتێک هەیە ئەڵێن ئەبێ خواردن کە دروستێکی تر شیرینی بە خواردن بێ یەکەم جار چاوت پێکا بەس ئەو ئاوە کە سێرێکی خۆشەویستان تامیش تامیش گرنگ ناوە شێ بەزای چی شێف تۆزێ ها یاگەدێم بۆی ناوی بە قوربانم جوانە بەس دوو لۆگە نابەسی مەگەر جوانترە قەیناوە لەگەڵ جلی کوردیە لەبەر یەکەم زۆر باشە جوانە جوان نییە؟ وەڵایی ئەو دەست نێرگزە خۆش. زۆر جوانە، ئەوە لەگەڵ دەست خۆش جلی شێف. کوردییە لەبەر یەکەم دەست خۆش شێف. زۆر سوپاس. هەر بژی تەبعەن دەستت شێف خۆش بۆیە بێ شێف. شێف بۆیە ئەمەی کرد بۆ خواردنەکەی من بیری بینەران بچێتەوە تۆزێ ئەو چۆن؟ شتانە. دەست خۆش شێف. دەستت ئەها. خۆش بێ شێف. نێرگزێکی زۆر دواتر جوان. یەینەوە بۆ لاو بەڵام پێم نەوتم ئەم هینە سپیە بۆ چی بوو؟ ئەوە ویستم cookies بە دوو نەوع دروست کەم یەکێکیان بەم چۆکلێتە یەکیان بە باش. red velvet ئەها بەڵام ڕەنگی سوورمان دەست نەکەو تا عەیبی نیە. بەیانی زوو بوو بۆیە تەوەرێکمان هەیە لەسەر ڕێژەی خواردنی خواردن کوڵاندنی برژاو خواردن لە پلەی چەنا بکڵێ مریشک لە پلەی چەنا بکڵێ باشە گۆشت لە پلەی تەنە ئەگەر تۆش پرسیارت هەبوو توانی ئەتوانی لە هەر شتێک لە لا دەست خۆش. دووبارە سڵاوتان لێبێ ئەو شیرینەی شێفی شتێک مێ بێ زەحمەت کوا شیرینەکەی خۆ؟ وەمەزانی شلە ها کوا تۆزێ ئامێک شیرینەکەو؟ شیرینەکەی من حاڵی حازر ئێستا لە ناو مەعیدەی چەند برادەرێکایە و لە کرداری هەرسی خێرا کردووە. ئەی بۆ ناڵێی شێف لای بردووە لەسەر ئەم مێزە بۆی مەنزەرەی نا شیرینەکانی نا خۆشی تێک نا نایە؟ ناوی یەک دوو برادەر ناڵێم لە هۆکارێک لە هۆکارەکان بە ڕۆژوو نەبوون خواردیشیان وتیان تامی زۆر زۆر خۆش بووە چونکە بەڕاستی ئەوەمان کردووە ئەوە شتێکی ئەوە نییە بڵێی وەڵا تازە بوو نوێگەری بووە لوقمی شروبی ئەهێنیت کونجی یان مەسکەت ئەمانە تێکەڵ کە هەمووی خۆ لە ناو مەعیدی هەر تێکەڵێکی جا لە دەرەوە بۆ خۆ تێکەڵی کە و شلی کەرەوە و مناڵیش ئاوا حەزی لێ بە کەوچی بکێ بێتە ئینجا هاتینەوە لای شێف. تۆ گەشتی بە چی؟ ئەمڕۆ دوو جۆرمان هەبوو یەکێکیان cookies بوو یەکێکیان bounty بوو بۆ bounty ەکە کە تاکو cookies ەکە لە ناو فڕنەکە حازرە بێ باسێکی bounty ەکە ئەکەین پێویستمان بە دوو کوپ ئەڵێن ئەم کوپە کە بەکارمێنە ئەم ئێمە ئەم قاپە قاپی سوپ و زەڵاتەمان بەکارێ دوو لەمە گوێزنت دوو لەمە شیر نیو شەکر بەکارمایەناوە بۆ نیشاستە پەلەمەکە تۆ زۆر پەلەکەی باشە لەگەڵ دوو کەوچک نیشاستە لەسەر ئاگردامانە تا خەس خەس بوانێ کە خەس بۆ خسمانە ژێر ئەم ناو ئەم قاپەوە با بڵین بۆ بەشی سەرەوەی چۆکلێتەکە نەستەلەی گەورەکان هەیە هەش نەوعێک هەش مارکەیەک هەر شتێک حەزی لێتی لەگەڵ نیو پاکەت خامەیە توانمانەوە و کردمانە بەشی سەرەوەی. نەستەلە و خامەکە بەیەکەوە؟ بەڵێ کردمانە فرێزەرەوە 20 دەقە 25 دەقە تا زیاتر تیای بێ تر ئەمەی لێ باشتر خۆی ئەگرێ بەڵێ ئەمە bounty ەکە. ئەمە زۆر تایبەتە شێف. ئۆ شێف با لێستاوە پیرۆزبایی خۆمانە ئاڕاستە بکەین ئێمە سبەینە من و ئاری لێرە نابین لە بەرنامە شێف سبەینە ڕۆژی لەدایکبوونێتی لێستاوە تەمەن درێژ بی زۆر لەش سپاستان ساغ ئەکەم بی. ماڵتان ئاوا بێ زۆر سپاس. باشە شێف شانزەی سێ لەدایک بووی؟ بەڵێ. دەی ئەتەوێ ئەمەش ساڵەکەشی پێ بڵێ؟ شانزەی سێ cookies ەکەی لەدایک بووم. cookies ەکە من بە تاوە کردم. ئای تۆ ئەتوانی بە هەر شتێکی تر حەزت لێ بیکەی بە بە پایرێکس ئەتوانی بیکەی. هاوار چەند زۆر خۆشە. خۆش دیارە. ئەتوانی بە سینێکی گەورە بێنی خڕخڕی بچوک دایبنی ئەی هاوار لەسەری. کاک نیهاد ئەوە و کونافە عەرز و عاسمانیان فەرقە تخوا هەستەکەم کاک وە لە نیهادیش کونافە وەکو ئەچێ. خۆم بەڵێ کاک نیهاد کاک بەداخۆ نیهاد ها؟ دەرێنیش وەکو بەداخۆ خۆم نەوسنە زۆر حەزی لە خواردنە زۆر خۆش باسی خواردنەکە ئەڵێ هەستەکەم لەوە ئەچێ و لەمە ئەچێ و خوا دێنی بەداخەوە بۆ من تۆ ئەڵێم کاک ئەی نیهاد هاوار ئەی قسەم عەفو بۆ شێف ناکرێ. فەرموو. ئەمە وەکو وتم ئەتوانی ئەی بەم تاوەی هاوار. حازری کەی ئەتوانی بە بە پایرێکس حازری کەی ئەتوانی بە سینی حازری کەی سینێکەش باشە ئەو بە چەقۆ بکردایە باشتر نەبوو شێف. لێ لەبەر جا ئیشی دەستمایە خۆی کرد تەواو بۆ باشە. چێتی. بچوک بچوک خڕخڕی ئەوەنە وەڵا من دای حەزم بنێیت لێ بوو ئاوا بە خڕخڕ شێف بیکەم. بیکەیتە فڕنەکە و حازرە بێش ئەی ئەمەش ئەوە نوعی پێک پرسیار ئەگەر ئەمە حەز سەر و خواری فڕنەکە بێکەوە بەڵێ داگیرسێنین سەر و لەسەر خواریم بێکەوە دەرەجەی ئیش چەند پێکردووە بێ؟ بەڵێ لەسەر 200 دامناوە من ئێ ما بۆ دوانزە ماوەی خولەک چەندێک دوانزە خولەک ئەگەر بەڵام ئەمە بۆ منە پانکەی تایە باشترە ئەگە پانکە بجوڵێ درەنتر ها ئەجوڵێ ئەبرژێ و ئیسراحەت دەبرژێ ئەگەر حەزت لێ بێ سەریعتر سەریعتری بخەرە سەر ئەتکاتی. ئەی ئەو فڕنانەی کە پانکی تیا نەبێ؟ کاتەکەی با کەمتر بێ بە شەش خولەک بۆ هەشت خولەک ئامادە ئەبێ. عەیبی نیە باشە ئەی شێف ئەمە تۆ کە داوناوە هیچ ژێر تاوەکە و چەور هیچ نەکردووە هیچم لێ هیچ نەکرد نیە؟ نا ئەمە ئێستا ئەگەر چۆن تۆ دەرێکی شێف هینی هەر لەناو ئەوەیە؟ دەرناکەی وەلا لەناو ئەوەیە من من لای خۆم کە ئەی بنێرم بۆ خەڵک بەم شێوەی نێرم بەس بە تاوە نا بە قاپێکی هەمان قیاسم هەیە پایرێکسە ئەیکەم فڕنەکەەوە ئەبرژێ دەرەچێ ئینجا ئەچێتە بەردەم مشتەرێکە. باوەڕکە ئەمە ئەوەنە خۆش دیارە. زۆر خۆش دیارە. جا ئەمە ئەتوانی بە red velvet حازری کەی بە dark chocolate یش حازری کەی هەمان خەڵتەی کە گرتمانەوە بۆ cookies ەکە حازری بکەی بەڵام لە جیاتی ئەو چوکلێتە بچکۆلەی کە باکارمایەنە هەیە dark ە هەیە ئەم سپەیە کە ئێستا لە بەردەستمانەیە هەیە چوکلێت ئەمەیان توانی بەکاربێنی لەگەڵ ڕەنگی سوورە ئەبێ بە red velvet سوور دەرەچێ و کاتە بەدڵی تو dark dark ەکەی بەس ئەمە خۆ دەرەکەی لە قاپەکەوە نییە یا هەر ئاوە وەڵا ئەمیش دەری ناکەی بزانین ئەمە کاتێکی ماوە لە ناو بەڕادەکەیە ئەتوانن زۆرتر لە ناو سەلاجەیە بیهێڵنەوە بۆی کە دەرتان کرد ئاوا زۆر شلومل نەبێ وەنیە شێف؟ تۆزێک ماوێتی بەڵێ ئەمە کاتێکی ماوە بەڕاستی ئەوە زۆر خۆش. اینجا هیوادارین خۆشەویستانم شیرینیانی کە شێف دروستی کردیە و بتوانن دروستی بکەنەوە بە دەستی خۆتان پێویست ناکە لە بازار شێف وەڵای ئەوەنەشی تێنەچووانیە لە بازار بتوانی بچیت نامە پەنا بەریتە کاتێکی بەر کەمی شێوێت و زۆر ئیزعاجیش نییە تۆ لە تاوەیەکا ئاسانیش کۆمەڵە دروست شتێت کراوە ڕاست. شێف ئەوانە کا من هەر لە ڕووم نایە شیرینێکی خۆم دروست کەم. ئەمە نەستەلی ئا ئەدی. باونتی هەیە لە با لە ناو بەڵێ بەڵێ. مارکێتەکان هەمووی. ڕووبێ ڕووبێ من ئەوەتا شیرینیش لوقمی شیرینیم دروست کرد بەس چ لوقمێ؟ چ لوقمێکم دروست کرد خۆ خۆتان ئەی بینیتان. مەبەستت چیە چ لوقمێ شێف باش نەبوو یانی؟ هەر نەوەڵا نەبوو باش شتی وار نییە. یانی لە باشی یان لە ئەوەنە خراپیا؟ جوان بوو ئەوەنە خۆش بوو. هەر دەست با لە شتێکەوە خۆشە و کابرای وایە. بەڵگە بەڵگە چییە؟ نەما. cookies ەکە دووبارە بەڵگەکەی کەینەوە من بۆیان. نەما. 200 گرام کەرەمان پێویست بوو، کوپێک شەکری قاوەیی، کوپێک شەکری سپی، دوو هێلکە لەگەڵ ئەم نەستەلە بچکۆلەیە تێکەڵمان کردووی بێکە لەگەڵ یەک کوپ ئاردە ئەگەر شل بوو یەکەی بە نیو کوپی بۆ زیاکەی. کوپ و نیوێک ئەگەر بەڵێ. شل بێ ئێ. تەواو. ئینجا دوایەوە جوان ئاوا ڤانێلا و ئەچێ. baking ئا powder. ئینجا بیریشتان نەچێ ئەبێ کەرەکە بەپێی کەشوهەوای ژوورەکە کەشوهەوای خۆی ژوورەکە بتوێتەوە بەڵێ. نەک بۆی بتوێننەوە. یانی ئەی باشە شەوێ گەر بۆی بتوێنیتەوە نابێ؟ ئەمە بۆ ئاوا نابێ؟ دەرەچێتەوە هەنێ ئەگەر با بڵێین چونکە نابێ شل بێ ئەمە ها ئا ئەمە ئینجا. گونجاوە ڕێک. باشە ئاواش شێ ناخورێ بوتی شێف. ئەبێ بیخەنە ئاواش ناو ئەخورێ. بەڕادیشەوە بۆ نزیکەی 20 بۆ 30 خولەکێک بەڵێ وایە؟ بۆی بەس بۆی خۆی بگرێ. چ ئەم چ ئەم بۆی خۆی بگرێ لە بەڕادا ئینجا پێویستە لە ناو ئەمانە شێف کاراسانی زۆری کردو چونکە ئەمانە هەمووی لە مارکێتەکانا هەیە و هەمووی مادەی شێف پارێزەر ئەوە و چەنی تێچووە؟ حافیزە و ئەمانەی ئاسایە زۆر پرسیار تیایە. بکەم؟ بە هەردوو شیرینەکە چەنی؟ گوێزن بای نازانم 500 نارە شتێکی وایە بیکڕیت ئێ ئەوەنەت بەسە پاکەتە شیر تەوێت ئێ دوو کەوچک نیشاستە تەوێت ئەمە دوو دوو نیو پەرداخی ئاوە شەکر دوو 250 تۆ بڵێ شەش حەوەزای تێچووە قاپی ئاوە کامل یەک قاپی ئاو ئێ کە تۆ یەک خێزان دانەیەک لێ دەکڕی یەخوا. بە هەزار دینار وەنیە بەڵێ شێف؟ هەیە دانەیەک هەیە ئێ بۆ دانەی هەکان بە ئەوەنەیە هەزار بە دینار هەزار ئەوزانم. دینار. خوا من ئەڵێم ناگاتە حەوەزار. نا نا حەوەزار باوەڕ حەوەزار ناکەم ئەرێ بکاتەوە نا. یاخوا دەستت خۆش بێ شێف زۆر ڕەوش سوپاس. سوپاس دەستەکانت خۆش بەڕاستی بێ من شێف. لەگەڵ شیرینیا باش نیم بۆیە زۆر نەمزانی پرسیار کەم بەڕاستی. یانی ئێستا لێم پرسیتەوە هەنگاوەکانی چیە باش نی نایزانم. لەگەڵ شیرینیا ناوەڵا بەس باش باشە لە دروست کردنیا ئەمە ئەگەر یەک خۆشەویستە. ئەمە یەک نیو سەعات لەناو فرێزەرا بێت خۆشترە بێ هەستەکەم زۆر. ڕەقترە بێ خۆش. وایە. دەسەکانە خۆش شێف زۆر لەش سپاس ساغ بێ دەستی سپاس بۆ خۆش. تۆ دەست سپاس خۆش بێ بۆ شێف ماندوو نەبی. دەستی ئێوە خۆش بێ زۆر سپاس بۆ بینەرەکانمان ئێوە. کە تا دووبارە ئێستا لەم مانە. ڕۆیە پێتەڵێینەوە پیرۆز دەبێت تەمەن زۆر درێژ بی تەمەن سپاس درێژ لەگەڵ بی ئینشاڵڵا. تەمەنی ئێوە هەر لەش ساغ بی. ئینشاڵڵا زۆر لەش ساغ سپاس بی لەشی ئینشاڵڵا ئێوەش شێف. ساغ بێ مەمنونم پێم وابێ سپاستان ئەکەم. بەیانی ڕۆژێ بەرنامەمان نابێ لەگەڵ وەڵایی جەنابتا بە وانیە؟ حوکمی ئەوەی قەیناکە کە من حەقە بۆ ئەکەینەوە ئێمە شێف وەنیە ئاری؟ دوو سبەی ئیشەڵا بزانین دوو سبەی سوپرایزێکە بۆ ئینشەڵا ناکەین. ئەوە جا سوپرایز تازە خۆدان باست هەدیە و سوپرایزن بۆ من. خەرام ئەی بیڵم. ئه دووبارە دەست قوربانت خۆش بێ دەست شێف خۆش سپاس چاوەکەم دەست خۆشی هەربژیت. بۆ ئێوەی خۆشەویستیش کە تا ئێستا لەگەڵمانە بەردەوام بوون تا بینینەوەی تر ماڵتان ئاوەدان بێت. خواتان لەگەڵ بێ. خواحافیز.